سەرۆکی پەرلەمانی کوردستان زنجیرەیەک کۆبوونەوەی لەگەڵ کنسول و نوێنەری وڵاتانی ئەندام لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی لە هەرێمی کوردستان ئەنجامدا کۆبوونەوەکانی سەرۆکی پەرلەمانی کوردستان لەگەڵ نوێنەری وڵاتان لەبارەی پرۆژە یاسایی دامەزراندنی دادگای تاوانکاری تایبەتمەند بە تاوانەکانی داعش و سزاگەیاندنیانە خۆی بە شێوەیەکی گشتی ئێمە بانگەشتی کنسولی وڵاتانمان کردبوو بۆ ئەوەی بیانبینین پرۆژە یاساییەکی تایبەت بە دروستکردنی دادگای محاکەمەکردنی داعش لە پەرلەمانی کوردستانە حکوومەتی هەرێمی کوردستان ناردوێتی ئەم پرۆژە یاسایە چەند ڕەهەندێکی هەیە ڕەهەندی ئەمنی هەیە ڕەهەندی دارایی هەیە ڕەهەندی قەزایی هەیە ڕەهەندی نێودەوڵەتی هەیە بۆیە ئەرکی پەرلەمانی کوردستانە کۆبوونەوەی ڕاوێژکاری بکات لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان بۆم مەبەستە ئێمە بەچ ڕووپڕی دەستمان بە کۆبوونەوەی ڕاوێژکاری کردووە لەگەڵ ئەنجومەنی دادوەری حکوومەتی هەرێمی کوردستان خەڵکانی ئەکادیمی و یونیتات کە نێردەی نێودەوڵەتین بە گوێرەی بڕیاری ئەنجومەنی ئاسایی ژمارە 2379 هەموو ئەو تاوانکاری و کوشتارانەی تیرۆریستانی داعش دژی خەڵکی بێتاوان ئەنجامیدا پەرلەمانی کوردستان دەیەوێت یاسایەک دەربکات بۆ دامەزراندنی دادگایەکی تاوانکاری بۆ سزاگەیاندنی تاوانبارانی داعش بە جۆرێک بە پێی ستاندارە نێودەوڵەتیەکان بێت بە ئەو مەبەستەش سەرۆکی پەرلەمانی کوردستان هەوڵەکانی خۆی بۆ ڕاوێژکردن لەگەڵ کنسولی وڵاتان خستۆتە گەڕ بۆ کۆکردنەوەی بەڵگە لەسەر تاوانەکانی داعش دواتریش دەستمان کردووە بە بینینی ئەو کنسولی ئەو وڵاتانەی کە ئەندامن یان وڵاتەکانیان ئەندامە لە ئەنجومەنی ئاسایش چونکە ئەم بابەتە بابەتێکی گرنگە ڕەهەندێکی نێودەوڵەتی هەیە بۆ هەرێمی کوردستان گرنگە بە چاوی ڕوون بێ پێشەوەی کە لەم بارەیەوە بڕیاری خۆی بدا و ئەبێ بە وردی و بە هەستیاریەوە مامەڵە لەگەڵ ئەم بابەتە بکرێ بۆیە ئێمە هەندێک لەو ڕێزانەمان بینیوە و بڕیارمانداوە ئەوانی تریش ببینی پرۆژە یاساکە لە 33 مادە پێک دێت و لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە ئاراستەی پەرلەمانی کوردستان کراوە سەرباز محەممەد گەلی کوردستان هەولێر